عزیزانی ئێمە لە هەرکوێکن بینەری پرۆگرامی ئەمڕۆ جوانترین سڵاوتان لێ بێ و ئێوارەتان باش هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتانە خوازین خۆشحاڵین بە یارمەتی هاوکارانم ئەمڕۆش لە پرۆگرامێکی نوێی ئەمڕۆی گەلی کوردستان دەبین و میوانی ماڵەکانتان بۆ هیوای پرۆگرامەکەمان پڕ زانیاری بێت بۆ ئێوەی ئازیز و خۆشەویست خۆشەویستان بۆ ئەم ئێوارە میوانداری بەڕێز ئارەم ستێقمان کردەوە کە بەڕێزیان بەرپرسی ناوەندی ڕۆشنبیری ڕاهەندن ئەمانەوێت کە گفتوگۆ لەسەر ناوەندەکە بکەین و وەزایدەن ئەو بەرهەمانەی کە لێسادا ئامادەم بۆ بڵاوکردنەوە چین و زەیدەن کۆمەڵێک پرسیاری دیکە کە لە ناوەندی پرۆگرامەکەدا باسی لەوە دەکەین کاگارم زۆر بەخێر بێت زۆر سپاس بۆ ئێوە سڵاو لە هەموو لایەک سپاس بۆ ئامادەبوونی بە ڕێزیشتان هەرچەندەکە ئێمە پێشتریش پرۆگراممان کردووە کاگارم پێکە و باسمان لە ناوەندەکە کردووە بەڵام پێم خۆشە لە ئێستادا بە کورتی باسێکی دووبارە ناوەندی ڕەهەندمان بکەیتەوە و کەی دامەزراوە بەڵێ ناوەندی ڕۆشنبیری ڕەهەند وەکو ناوەندێکی ڕۆشنبیری لە شاری سلێمانی دامەزراوە لە 8/11/2018 و لەسەر دوو بنەمای سەرەکی دامەزراوە یەکەم بڵاوکردنەوەی ڕۆشنبیری نووسی دووهەم هەوڵدان بۆ بە کەلتورکردنی خوێندنەوە بەڵام ناوەندی ڕۆشنبیری ڕەهەند لە پاڵ ئەم دوو ئەرکە گرنگە ئەرکی چاپ و بڵاوکردنەوەشی گرتووەتەوە سۆ کە تا ئێستا نزیکەی 80 کتێبی چاپ و بڵاوکردوتەوە لە بواری فکر و فەلسەفە و ئەدەبیاتە توانیوەتی ئەو ناوەند کە ناوەندی ڕۆشنبیری ڕەهەند باست لەوەکە کە مەبەستان بڵاوکردنەوەی ڕۆشنبیریەوە بە کەلتورکردنی خوێندنەوەیە توانیتانە ئامانجەکەتان بپێکەن ڕاستەکەی ئەوە بێ خەڵکانی تر تەعقیمی یعنی هەڵسەنگاندن بۆ ئیشەکانی ئێمە بکەن بەڵام ئێمە وەکو خۆمان هەوڵمان داوە و لەسەر بە کەلتورکردنی خوێندنەوە دوو کتێبمان بڵاوکردووە و لەسەر ڕۆشنبیری نووسین هەم لە بواری چیرۆک و ڕۆمانە هەم لە بواری تریشە هەم بە وەرکشۆپ کارمان کردووە هەم بە کتێب کتێبمان بڵاوکردووە لەو بوارە و لە هەوڵەکانشمان بەردەوامین چونکە بەهۆی دۆخی کۆرۆنا و ئەم ساڵ تۆزێک چالەشەکانمان لاواستر بوو مانگی کەرەنتینە بوو بەڵام هەر هەوڵمان داوە لە چالاشی بەردەوام بین و ئیش و کارەکانمان زیاتر بەرینە پێش زۆر باشە کاگارام زیاترین ئەو کتێبانەی کە لە ناوەندەکەتانە بڵاوکرێن و چی جۆرێکن ڕاستەکەی ئێمە دوو جۆر کتێب بڵاوکەین فکر و فەلسەفە لەگەڵ ئەدەبیات و ئەدەبیاتش بە تایبەتی ئیش لەسەر ڕۆمانەکەین و بە تایبەتی ڕۆمانی عەرەبی یعنی ئێمە مانەوێت لەو بوارە تایبەتمەندی وەرگرین کە هەستەکەین کولتور و ڕۆحی تێکستە عەرەبیەکان زیاتر لە کۆمەڵگای ئێمەوە نزیکە کە ئەمە ئەتوانن زیاتر کۆمەشی تاشی کوردی بکەن هەم بۆ تێگەیشتن لە وڵاتەی تیاژین ناوی عێراق هەم بۆ تێگەیشتن لە دەوروبەرمان و مێژووی ناوچەکەمان کە مانە هەمووی خاڵی گرنگن بۆی تاک لێرە وشیارتر بێت لەوەی کە لەم دەوروبەرە چییە گوزەرێ کە ڕۆمان وات لێەکە دنیابینیت فراوان کە ئاسوویتر لە بەردەماکاتەوە و ژیانی ترت پێناسێنێ ئێمە ئیش لەسەر ئەمەکن وە زائیدەن فکری ئەوروپی فکر و فەلسەفەش بێگومان چ ئەوانەی کە بە زمانی ئەوروپی نووسراون چ ئەو نووسەرانەی خۆمان کە بە کوردی ئەنووسن کتێبی فکری ئەنووسن وەکو کتێبەکانی دکتۆر محەممەد کەمال کە لای ئێمە چەند کتێبێکی بڵاو بۆتەوە کتێبەکانی دکتۆر حەمید عەزیز کە تا ئێستا دوو کتێبیان بڵاو بۆتەوە کتێبەکانی نەوزاد جەمال و چەند نووسەرێکی تر کە کتێبی فکری ئەنووسن خوێندنەوە بۆ دۆخی کۆمەڵگای کوردیەکەن لە ڕووی فکریەوە ئێمە ئەوانشمان چاپ کردووە زۆر باشە هیوای سەرکەوتنتان بۆ خوازین کاگارم بۆ هیوایین کە بەردەوام بن لە بڵاوکردنەوەی ڕۆشنبیری بە تایبەت لە شاری سلێمانی کە بۆ خۆی بە شاری ڕۆشنبیری ناسراوە کاگارم باسی ئەوەت کرد کە بەداخەوە ڤایرۆسی کۆرۆنا ئەم فەتێ ژیانی وەستان و ماوەیەکی زۆر کەرەنتینە بووین ئەمە بزانم ڤایرۆسی کۆرۆنا چی کاریگەریەکی لەسەر ناوەندەکەتان دروست کردووە بێگومان کاریگەری زۆر هەبوو لەسەر ناوەندەکەمان بە تایبەت ئێمە کۆمەڵێک بەرنامەی زۆرمان هەبوو بۆی کە لە پێشنگای نێودەوڵەتی هەولێر کتێبی نێودەوڵەتی هەولێرا پێشکەشی کەین و کتێبگەلێکی زۆرمان دانەم کە لەوێ عەرزیان بکەین بەداخەوە بەهۆی ئەم پەتایەوە هەمووی وەستاوی ئیشانە بەڵام ئێستا پرۆژەکان وردەوردە دوای کەرەنتینە دەستمان پێکردەوە پێ بە پێ دیسانە ڕۆیت خۆمان حازرەکەین و بۆرزێکی تری پێشنگای نێودەوڵەتی کتێبی سلێمانی و زائیدەن لەگەڵ ئەوەشا ئێمە هەوڵماندا کاری تر بکەین کە تایبەت بێ بە وشیارکردنەوەی خەڵک لە ڤایرۆسی کۆرۆنا بە نمونە ئەم بڕوشارەی کە لە بەردەستی منایە ژیان لەگەڵ نیگەرانی و دڵەڕاوکێ لە نێو نادڵنیایی جیهانیدا کە تایبەتە بە ڤایرۆسی کۆرۆنا ئەمەوێت باسێکی ئەم بڕوشارەمان بکەیت و وە گرنگی بڵاوکردنەوەی ئەم بڕوشارە لەو کاتەدا لە چیە بوو بڵ ئەو بڕوشارە یەکێکە لەو کارانەی ڕێکخراوی تەندروستی جیهانی کردوێتی و بە زمانی ئینگلیزی بڵاوی کردوەتەوە و بە هەمان دیزین بڵاو کراوەتەوە و ئێمە بە هەمان دیزینی ڕێکخراوی تەندروستی جیهانی بڵاوتان کردوەتەوە بڵێ دوو هاوڕێی خۆشەویست دوو گەنج
کردیان بە کوردی و هاوڕێیەکی تر سپۆنسەری چاپکردنەکەی کردناڵم بەهۆی دۆخی کرۆنا و ئێمە بەڕاستی توانای چاپکردنەوەمانە بوو بەتایبەتەوە کە هەمووی ملەوانە و یعنی تێچووەکەی زۆر بوو بەڵام خۆشبەختانە ئێمە بەشێک لە سپۆنسەرەکەیمان گرتە چاپ هەوڵماندا بە شێوەیەکی باش بڵاوی بکەینەوە و بەخۆشبەختانە تیراژەکەی تەقریبە نزیک 500 دانەمان لێ بڵاو کردووە کە ئەتوانین بڵێن زیاتریشی لێ بڵاو کردن بەڵام بەڕاستی سپۆنسەری گەورەتر نەبوو کە پاڵبژ بەڵام ئێمە ئەو ژمارەیە گەیاندوومانەتە زۆربەی شارۆچکەکان و گەیاندوومانەتە شاری هەولێر کە بۆی بتوانن لەوێ خەڵک بیبینێ و بەتایبەت بدرێ بەو کەسانەی کە بەتایبەت یا لە ناو کەرەنتینەکان بوون لەو شوێنانە کە کەرەنتین کراون کە پاڵپشتێکی دەرونیە بۆ ئەوانەی لەو دۆخە دەرونیە هاوکاریان بێ یان ئەو کەسانی کە تووشی ڤایرۆسەکە بوون و زۆر بە قورسی وەریان گرتووە کە ئەوە دیسان شەرمیانەکردکارام لەسەر ڤایرۆسەکە کە ئێمە زۆر زۆر باسمان لەوە کرد یعنی ئەمە ئەبێ بە پاڵپشتێکی دەرونی زۆر گەورە کە ئەم نەخۆشی ڕاستە هەیە سەختە بەڵام تێ ئەپەڕێنجێت ئینسان ئیرادەی زۆر لەوە بەرزترە و تواناکانی زۆر لەوە بەرزتر ئەگەر لە ڕووی دەرونیەوە نەڕۆخی حتمە نەتوانێت ڤایرۆسەکە تێپەڕێنێ یعنی لەم بروشەرە کۆمەڵێک ڕێنمایی کۆمەڵێک شتی زۆری تیا کە ئەتوانێت ببێ بە پاڵپشت دەرونی خۆشبەختانە پێشوازێکی زۆر باشی لێکرا بێ بەرامبەر ینی هەندێک هاوڕێی خۆشەویست لە شار و شارۆچکەکانە کە بیستە بوویان کە هەندێک نوسخەی کەم گەیشت بووە داوای تریان کرد کە نوسخەکەیان بۆ بنێرین کە بە خۆشحاڵیەوە توانرا بە شێوەیەکی باش بگاتە شوێنی خۆی زۆر باشە گرنگی تری ئەگەر هەبێت لەناو ئەم لە ڕووی تەندروستیەوە یاخود ئەوەی لایەنە فکریەکەی بوو یاخود بین لەسەر ئەو دەرونی ئەو کەسانە کارەکات یعنی بەشێکی زۆری ئەم پەتایە بەڕاستی بێئومێدکردنی خەڵک بوو لە ڕووی دەرونی و تێکشکاندنی خەڵک بوو یعنی ترسێکی گەورە بڵاو کرایەوە بە داخەوە یعنی بەشێک لە کەناڵەکان کە ڕێزمێ بۆ ئەم کەناڵەیەوە کەناڵەکانی دیکە بەنابەر پرسیارانە مامەڵیان لەگەڵ ئەم ڤایرۆسە کرد کە ئەمە بوو هۆی ڕووخاندنی دەرونی بەشێک لە تاکەکان کە ئەتوانم بڵێم ئەم کتێبە هەڕێکخراوی تەندروستی جیهانیش هەر بەگشتی بۆ ئەوە بڵاوی کردەوە یعنی کە لە جیهانە بەشێک لە کەناڵەکانی ڕاگەیاندن یان بەشێک لەو سەرمایەدارانی کە خۆیان لە کەرتی تەندروستییە ئیش ئەکەن و پاڵپشتی کەناڵێک ەکەن ترسیان بڵاوە کرد و بۆی کاڵەکانی خۆیان ساکەنەوە ڕێکخراوی تەندروستیانی بەپەلە چەند کەسێکی ڕاستپە چەند دوو پرۆفیسۆری زۆر گەورە ئامادەیان کردووە بۆی کە ئەمە بکەن ببێ بە پاڵپشتی دەرونی بۆ ئەو کەسانی کە دەترسن یا بڵێن زۆر بە قورسی وەریان گرتووە دەتوانم بڵێم لە جیهانە خەڵکێکی زۆر توانی ویانە سوود لەو برۆشەرە وەربگرن و بە خۆشحاڵیش ئێمە لە کوردستان ئەتوانم بڵێم سوودێکی زۆری هەبوو دەستی ئەوە خۆش بێت پێکمانەوە ئەشپان توانی یانی ئەگەر سپۆنسەرێکی تر هەبووە بە بەرفراوانتر بڵاوی وستم باز لەوە بکەم لە ئێستادا ڤایرۆسی کۆرۆنا هەر تەئسیری لەسەر کۆمەڵگەماوە و هەر لەگەڵەوەیە بەردەوام و بەداخەوە کە ئێستا لە چەند شار و شارۆچکە یەک کۆمەڵێک لە پارێزگاکان مەترسی زیاترە بێگومان بروشەرێکی وەها زەرورە لە ئێستادا بیرتان لەوە نەکردوێتەوە یاخود ئەوەتان نەکردووە هەنگاوێک بنێن بۆی کە کەسێک سپۆنسەرتان بکات و زیاتری لێ بڵاو بکەنەوە ڕاستێکی ئێمە ڕوومان لە هەندێک کەس نا بەڵام بەداخەوە وەک پێویست نەهاتنی هەر کەسێک بیوێ لەم بەرنامی ئێوە یعنی وەکو بانگەوازێک هەر کەسێک بیوێ ئەمە چاپکە ئێمە فایلە پی پی دیفەکە دەینێ خۆی چاپێکا و بڵاوی کاتەوە یعنی بەبێ هیچ بەرامبەرێک و ئەو دوو کەسەش کە وەریان جێراوە هیچ بەرامبەرێکیان ناوێ و ڕێکخراوی تەندروستی جانش هەر بەبێ بەرامبەر بڵاوی کاتەوە یعنی ئێمە بۆیە واشمان کرد کە هەر بەبێ بەرامبەر بێ یعنی هەر کەسێک بیوێ چاپێکا ئەمە وەکو شتێکی خێرخوازی وەکو یعنی ئەبوایە هەم وەزارەتی تەندروستی هەم بەڕێوەبەری گشتی تەندروستیەکان پاڵپشتی ئەم جۆرە لە بروشەرە بکەن بۆ هاندانی ئەو کەسانە یا بڵێن بۆ ئەوەی کە بێتە پاڵپشتی دەرونیشکە چارەسەر بە تەنیا بە دەرمان و حەبوو عیلاج ناکرێت چارەسەری دەرونی نیوەی چارەسەرەکەیە بەڕاستی بەتەکێت دەستان خۆش بە دووبارە کاگارم با بچینەوە سەر بەرهەمەکانتان لە ناوەندی ڕۆشنبیری ڕەهەند ئەو بەرهەمانەی کە لەلای ئێوە کە چاپەکرێت و بڵاوەکرێتەوە چین ڕاستەکەی زیاتر وتم ئێمە ئیش لەسەر فکر و فەلسەفاکەین و فکر و فەلسەفە دوو حەقلی هەیە ئەوەی کە لە ئەوروپایە نووسەرانی ئەوروپی نووسیویانە یا بڵێن نووسەرانی لای ڕۆژهەڵاتیش نووسیوانە کە بە زمانەکانی ترن ئێمە هەوڵەدەین وەریان بجێڕن بۆ زمانی کوردی کە ئەمە ئەبێ بە پاڵپشتێکی گەورە بۆ بیرمەندان و هزرمەندانی کورد کە بتوانن هەم توێژنەوەی فەلسەفی بکەن هەم بتوانن
ئایدای فەلسەفی نوێ وەربگرن و کاری لەسەر بکەن. یەکێکیان ئەو کتێبە فکری و فەلسەفیانەیە کە نووسەرانی کورد دەینووسن. ئەوانش چاپەکەین ئێمە وەک پێشتر وتم کتێبەکانی دکتۆر محەممەد کەمال مان چاپ کرد و کتێبەکانی دکتۆر حەمید عەزیز مان چاپ کردووە و ئێستا کار لەسەر ئەو زنجیرە کتێبی دکتۆر محەممەد کەمالەکەین کە بە زمانی ئینگلیزی نووسیوێتی و لە ئەمەزۆن بڵاو بۆتەوە لە ئەوروپا چاپ بووە بەڵام نەکراون بە کوردی لەو کتێبانە ئێرە کە لەلای بەڕێستە کتێبەکانە بەڵێ ئەتوانیت بۆ خۆت سەیران بکەیت ئەمەیان ئەمە یەکەم زنجیرەیە لەو کتێبە ئینگلیزیەکانی دکتۆر محەممەد کەمال کە لە دوومانگی پێشوا ئێمە چاپ بوو بڵاومان کردووە ئەمە بەرهەمی نوێی ناوەندەکە بەڵێ بەڵێ دە کتێبی هەیە دکتۆر محەممەد کەمال کە بە زمانی ئینگلیزی نووسیوەتی ئێمە هەوڵە دەین لە چەند ساڵی داهاتوو هەموو کتێبەکانی بکەین بە کوردی کە ئەمە تا ئێستا نەبووە لە کتێبخانەی کوردی خوێنەری کوردی نەیبینیوە باز لە چییە کتێبەکانی ئەمە کتێبێکە لەسەر بەستنەوەی ڕۆژهەڵات و ڕۆژئاوا فەلسەفەی مەلا سەدرا و مارتن هایدگەر مەلا سەدرا عارفی و فەیلەسووفێکی ڕۆژهەڵاتیە و مارتن هایدگەر ئەڵمانیە دکتۆر محەممەد کەمال لەم کتێبە توانیوێتی شتێک بدۆزێتەوە کە هەم خاڵی هاوبەشی نێوان ئەم دوو کەسێ هەم خاڵی جیاوازیانە بوون لای ئەم دوو کەسە چی یانی با من زۆر نەچمە ناو تەفاسیلی کتێبەکەەوە بۆ خوێنەرانی بەجێ بێڵم بەڵام کارکردنێکی وردە لەسەر بەستنەوەی دوو فەیلەسووف لە دوو قاڕی جیاوازە و بە شێوەیەشی ورد هەم خاڵە لێکچوونەکانیان هەم خاڵە جیاوازەکانیانی خستۆتەڕوو بەڵێ زۆر باشە دواتریش وردە وردە باز لە ئەمانە ئەکەین کە کۆمەڵێک بەرهەمی تازەتانن کە ناوەندەکەتان بڵاوی کردوێتەوە کاگارم کەسێک بیوێت کتێبێک لەلای ئێوە بڵاو بکاتەوە ئێوە پێش ئەوەی کە وەری بگرن و پێش ئەوەی کە دەستکەن بۆی کە قوبڵ کرێ بۆ چاپکردن لەسەر چی بنەمایەک وەری ئەگرن هەڵسەنگاندنی بۆکەن پێشوەختە بڵ ئێمە دوو بنەمامان هەیە وەکوتم کارکردنی ئێمە لەسەر فکر و فەلسەفەی لەگەڵ ڕۆمانە وە کتێبەکە بێت لەم دوو حەقلە بێت وەزائیدەن دوای ئەوەی کە لەم دوو حەقلەش بوو ئێمە کتێبەکە دەخوێن و بزانین تا چەند خزمەت بە کتێبخانەی کوردیەکە چونکە ڕەنگە هەموو کتێبێک خزمەتی کتێبخانەی کوردینەکە ئێمە بەپێی ئەو پێوەرانی کە هەم هەمانە هەم لە کتێبە فکریەکان ئەگەر وەرجێراوە بێ هەم لەسەر زمانی وەرجێڕانەکەی و چۆنێتی وەرجێڕانەکەی کارەکرێت دێنە کەسی تایبەتمەند کە پیا بچێتەوە و ڕۆمانەکانیش ئەبێ هانی ژیان دۆستی و پێکەوە ژیان و کۆمەڵێک شت بدا کە لە دنیای ئەمڕۆیە ئێمە وەکوو کورد پێویستمانە یعنی کۆمەڵێک پێوەرن کە یعنی ئەتوانم بڵێم سەخت نین شتێک بن کە بۆ کتێبخانەی کوردی و بۆ خوێنەری کوردجی بایەغ بن ئایدای کەسەکە تاکوچەنە گرنگە بۆ ئێوە زانی ڕاستێکی بۆمان گرنگ نییە سەر بە چ تیارێکە ڕاستە چەپە ناوەڕاستە هەر چییە گرنگ ئەوەیە تێکستەکە خزمەت بە کتێبخانەی کوردی بکە ئەمە زۆر زۆر گرنگە یعنی هینی هەر کەسێ بێ ئێمە هەم کتێبمان بۆ نووسرە بە ئەزموونەکان چاپکرۆک و دکتۆر محەممەد کەمال کاک ئازاد بەرنجی دکتۆر حەمید عەزیز هەم کتێبمان بوون بۆ نووسرە لاوەکان چاپ کردووە کاک گوەلیت عومەر کاک ئارام قەفتان کە ئەمانە نووسەری زۆر گەنجن و بەڵام کەسی زۆر چالاک و بەتوانان و ئێمە شتەکانیانمان بە خۆشحاڵیەوە چاپ کردووە زۆر باشە باباسی بەرهەم ئەو کتێبانە شکین کە وەرتان گێڕاوە لە زمانە جیاوازەکانەوە بۆ سەر زمانی کوردی خۆی کە ئێمەوەی کە زۆر لامان ڕوون و ئەیزانین زیاتر لەسەر زمانی ئینگلیزی و عەرەبی و فارسی و تورکیا بۆ زمانانە وەرگێڕێنە سەر زمانی کوردی ئێوە ئەمەتان تاکوچەنێک لەلای خۆتان جێبەجێ کردووە یا خۆ تاکوچەنە گرنگیتان بەوەیە و بەدەر لەم زمانانە هیچ جۆرە زمانێکی دیکە هەیە کە ئێوە کتێبەکانتان وەرگێڕابێتە سەر زمانی کوردی بێژگە لەو زمانانی کە بەڕێز ئاماژەت پێدا ئمە لە ئەڵمانی و لە سویدیشەوە و لەگەڵ فەڕەنسیە لەم سێ زمانەشەوە تێکستمان وەرگێڕاوە و بەشێکیان چابوون بەشێکیان لە ئایندا چاپە بن واتە ئێمە هەوڵمان داوە بەشی زۆری ئەو کتێبانی کە لایمە چاپە بێت لە زمانی یەکەمەوە بێت و ئەوانەی کە توانامان نییە لە زمانی یەکەمەوە بێت بۆ نمونە تێکستی یابانی یان بڵین کۆری ئەمانە ناتوانین لە زمانی یەکەمەوە بێ لە زمانی ئینگلیزیەوە بێ کە زمانێکی باوەڕپێکراوی جیهانیە و باشترین مترجمەکان کە لەو هینایشەکەن لیۆوەر بگێڕێن هەوڵمان داوە یعنی لە زمانە باوەڕپێکراوەکانەوە بکرێت زۆر باشە بۆچی زۆرێک لە نووسەران گلەی ئەواکەن کە یاخو ڕەخنە لەوە گرنگ کتێبەکانیان بۆ شێوازە نییە کە بۆ خۆیان کە دیزینەکرێت و بۆیان چاپەکرێ و لەگەڵ ئەوەشدا گلەی ئەوەش ئەکەن کە ڕکلامیان کەم بۆ ئەکرێت بڵێ
ڕاستێکی هەر ناوەندە و هەر دەستگای کۆمەڵێکی یاسا و ڕێسای خۆی هەیە. ئێمە هەوڵمان داوە بەشی زۆری ئەو داخوازیانەی نووسەران و وەرگێڕان لە بەرچاو بگرین. ئێمە کتێب هەم بۆ بەرگەکە ڕاوێژیان پێیەکەین، هەم بۆ دیزاینی ناوەش خوایاندەی بیننەوە. بەڵام وەکو ڕیکلام ئەوە یعنی تایبەتمەندی هەر ناوەندێکە چۆن ڕیکلامەکە. ئێمە هەوڵمان دا و زۆرترین ڕیکلام بکەین بۆ هەموو کتێبەکانمان. بەڵام زۆر جار هەند یعنی گلەیشمان هەر هاتۆتە سەر کە تۆ ئێمە تەقریبەن تا ئێستا 80 کتێبمان بڵاو کردووە. هەندێک جار چەندانێکت هەر بیرە چێ، یعنی بەمەبەز نییە زۆر جار کە ڕیکلام بۆ کتێبێک کەمەکرێ بۆ کتێبێک تر زۆر زۆری ئەو پەستانی کە لەسەرتانە واکات. بەڵێ بەڵێ، یعنی هەندێک کتێب زیاترەکەوێتە بەرچاو، هەندێک کتێب کەمترەکەوێتە بەرچاو. بەڵام بەگشتی ئەو نووسەر و وەرگێڕانەی کە لەگەڵ ئێمە کاریان کردووە لەم دوو ساڵەی پێشوە، بەشی زۆری لە کارەکانی ئێمە ڕازی بوون و ئێمە هەر کتێبی نووسەرنجی کشان هەبوو بێ پەیوەندی ڕاستە و خۆمان هەیە وەرمان گرتووت و کارمان لەسەر کردووە. چونکە ئێمە پێمان وتوانیانی هەر لە بیدایەتەوە کە ناوەندەکەمان دامەزران و وتمانە ئێمە هەموو تێبینی و سەرنج و ڕخنەیەک وەرەگرین بۆ بەهێزکردنی خۆمان، بۆ بەهێزکردنی ناوەندەکەمان، بۆ باشترکردنی ئیشەکانمان. چونکە ئێمە توانین بەڕەخنە بەرەو پێشەوە بڕین بە تێبینیەکانی ئەوان بتوانین کارەکانمان باشتر بکەین و بڕوایەشی تەواومان بەوە هەیە. زۆر ڕاستە. لەگەڵ ئەو ماندووبوونە زۆرە ئێوە وەکو ناوەندەکان وەکو بەتایبەت ناوەندی ڕۆشنبیری ڕاهاند، بەڵام ئەبینی هێشتا هەندێک لە نووسەرەکان پەنا ئەبەنە بەر وڵاتانی دیکە چن لەوێ کتێبەکانیان چاپەکەن. بڵێ، بۆ ڕاستێکی ئەمە دوو هۆکاری هەیە. هۆکاریشان ئەوەیە کە نرخی چاپکردنی کتێب لە وڵاتانی دەرەوە هەرزانترە. هۆکارێکی ترشان ئەوەیە ڕەنگە لێرە بۆنە دڵیان لە هەندێک چاپخانە ڕەنجابێ، لە هەندێک ناوەند ڕەنجابێ، یعنی پەیوەندی بەوە هەیە. بەڵام ئێمە وەکو خۆمان ناڵێم دڵی زۆرترین نووسەر وەرگێڕەکانمان ڕازی کردووە و توانیمانە بە جوانترینشەوە کاریان بۆ بکەین. ئێمە هەم کارمان لە ناوخۆی کوردستان کردو، بەشێکی زۆر لە کتێبەکانمان لە ناوخۆی کوردستان چاپکردو، بەشێکیشمان لە دەرەوە چاپکردو. بەتایبەت ئەو کتێبانی کە مجەللە دوو ئەوەن ئێمە لە وڵاتانی دەرەوە چاپیەکەین، بەڵام بەشی زۆری کتێبەکانمان لە ناوخۆیان چاپکردو. زۆر ڕاستە. هیوەخوازین کە ئەو جۆرە دڵگرانیانە ڕوونەیات هەم بۆ ئێوە کە وەکو ناوەندەکان ڕەنگە پەستانێکی زۆرتان لەسەر بێت، زەختێکی زۆرتان لەسەر بێت و هەنێکات ئەو شتانەی کە نووسەرەکە ئێوە بەتەواوەتی بە سەد لە سەد بەدڵی ئەو نەبێ، هەم نووسەرە ئازیزەکانیش کاتێکە زۆر زۆر ماندوو ئەبن بە کتێبێکەوە، بێگومان حەقی خۆیانە کە حەقی تەواو بن بۆ کتێبەی کە ئەو هەموو ماندووبوونەی لەسەر بووە. بۆیە هیوادارم هەردوو لە کتێبگەن و ئەو دڵگرانی کە باسی کرد ڕوونەیاتەوە. کاگارە، باسی ئەم کتێبانەمان بکە. کۆمەڵێک کتێب لە بەردەستی منایە کە بەڕێزت باست کرد ئەمانە بەرهەمی نوێن بۆ ناوەندەکەتان. ئەمێت باسێکی ئەم دەروشی کاریەمان بۆ بکەیت. باس ئەم زنجیرەیە تا ئێستا پێنج کتێبمان بڵاو کردوتەوە. ئەمە زنجیرەیەکە کاگوەلێت عومەر وەریانە جێڕێ و زنجیرەیەکە ئێمە لەلای ئێمە تا ئێستا بەڕاستی دەروون شیکاری وەکو پێویست نەهاتووە. یاتوانم بڵێم بە شێوێکی ئەگەر ڕوونتر پێمان بڵێیت مەبەستمان چیە لە دەروون شیکاری؟ بڵێ، دەروون شیکاری ئەوەی ئێمە بتوانین تیۆرەکانی دەروون شیکاری و ئەو فەیلەسوفان، ئەو دەروون شیکارانەی کە کاریان لەسەر کردووە مامۆستا و برنچینەی ئەم قوتابخانەیان داناوە، ئێمە کارەکانی ئەوان وەرگرین، نەک کارەکانیان لە دەستی دوو سێوە وەربگرین. و ئێمە کارمان لەسەر کردوون. ئەمە تەقریبەن ئەمە دوو کتێبە، هەم ئەمەیان فرۆید خۆی نووسیوێتی کە یەکێکە لە ڕابەرانی دەروون شیکاری لە جیهانە، ئەمەیان یەکێکە لەو بیرمەندانی دوای فرۆید هاتووە. کۆمەڵی تێزی تازەی هەیە لەسەر ئیشەکانی فرۆید و لاکان کە دوو مامۆستای گەورەی دەروون شیکارین. و کۆمەڵی کتێبی ترشمان چاپ کرد لە مەجالە تایسە ناڵم پێنج کتێبی بڵاو بۆتەوە کە ئەمانەوەی ئەمە خزمەت ئەکا بە هەموو ئەو کەسانی کە لە بواری دەروون شیکاری و لە بواری کۆمەڵناسی شاکارەکەن. چکە ڕبتیان هەیە بەیە کۆتوانم بڵێم لە ناویەکان. ئەمە خزمەتێکی باش بەوانەکە و بە خۆشحاڵیشەوە توانم بڵێم خوێنەرێکی باش پێشوازی لەمە کردووە. چکە ئەمە دەروون شیکاری ئەهێنێتە ناو کتێبخانەی کوردی و بە شێوە جدیەکەی، یاتوانم بڵێم بناغەکەی ئەهێنێت کە پێشتر بەداخەوە ئەگەر هات بێتیش کەم و کەسر هاتووە، تاک و تەرا هاتووە. یاتوانم بڵێم ساڵێک بۆ مکتێبێک کراوی تر چەند ساڵ دواتر یەک کتێبی لەو بوارانە کراوی متوانیمان تەنها لەم ساڵە دوو کتێبیان پێش کەرەنتینە بڵاو بوو و سێ کتێبیان دوای کەرەنتینەکە لەم زنجیرەیە بڵاو بوو. بڕیاریشە ئەم زنجیرەیە گەرم
مرگ مودامان با بتوانین برداوم بین تا دکتب ام زنجیره بروات بو بناغیک من هبه بو بو درون شکاری هم کومک مانکا بو خوندنوی دق دقی ادبی با شعر و چیرۆک و رۆمان و هم کومک مانکا بو خوندنوی کۆمەڵگای کوردی بو دیاردانی کلنا و کۆمەڵگای کوردی بون من امان خود اوینی ما باس ل نرجسیتکا اما تقریبا صدیک پیش استنوس راو بەڵام ئینسانی ئێمە ڕۆژ هەیە لە فەیسبووک دەڕسم دانێ ئەمە ئەگەر نەرجەسیەت نەبێ خۆ خۆشویستن نەبێ خۆی زۆر خۆش نەبێ دەجار خۆی پیشانی بینەرەکان نادا ئەو باز لەواکە کە خۆت خۆش بێت بەڵێ ئەمە خۆتی خۆت بێت باز لەو کەسانە کە عاشقی خۆیانە بن زۆر عاشقی خۆیانە بن یعنی ئەم تێزە تا ئێستا نەهاتۆتە ناو کتێبخانەی کوردی بۆیە زۆر گرنگە بێت تا کوچەنە گرنگە مرۆڤ خۆی خۆش بێت لێرەدا بێگومان ئەمە ڕوونکردنەوەی یاوە ئەم کتێبە لەسەر بێگومان ئەمە هەم کاگوەلیت لێرەدا پێشەچێکی تێروتەسەلیشی بۆ نووسی و بۆی ئەو تێزانی کە لە ناو کتێبەکەیا ڕوون نییە ڕوونی کردۆتەوە بۆی کە گرنگە ئینسان خۆی خۆش بێ بەڵام سنووری هەیە سنووری تا نەبێ بە نەخۆشی ئەگەر زیاد بڕوات بە نەخۆشی دەقیق لەم کتێبەیە باز لەوە کراوە کە زیادە ڕەوی کردن لەو نەرجەسیەتە ئەبێ بە نەخۆشی پێت وان نییە لە ئێستادا سۆشیاڵ میدیا بۆ هەندێک لەو کەسانی کەوە بەردەوامی دیارن لەسەر ژیانیان ئەو نەخۆشی دروست کردبێ بێگومان بەڵام بەشێکی زۆر ئەمانە نازانن کە نەخۆشن یعنی زیاد لە حەد هەم تۆڕە کۆمەڵایەتیەکان و هەم میدیاکان گەورەیانەکەن ئەم نەخۆشیان بۆ دروستەکەن بەڕێ من لەلایەکی کەشەوە خۆیان بۆ بە نەخۆشیەک لەلایەن زۆر دەرکەوتنیان ئەمە کاریگەریەکی خراپ دروست ناکات لەسەر کۆمەڵگە و لەسەر تاکیش حتمەن یعنی ئەتوانی بڵێ کۆمەڵێک پاڵەوانی کارتۆنیمان بۆ دروست بووە لەناو تۆڕە کۆمەڵایەتیەکانە بەداخەوە هەندێک لە کەناڵەکانیش سەپۆرتیانەکەن بەداخەوە بەداوی لێبوردنەوە ئەواڵەم کە ئەگەر سێری ناخیان بکەی یاخود لە نەچۆوە سێرکەی ئەو پاڵەوانە نین کە باسییانەکەن ناڵم ئەوەی کە کۆمەڵێک پاڵەوانی کارتۆنین یعنی دەکتێبی نەخوێندۆتەوە بەڵام نیو ملیۆن فۆلۆ هەیە لە ئەنستا یعنی ئەمە بەچی بەڵام گەورەترین نووسەری کورد بۆ نمونە مامۆستا حەمەکەریم عارف فەیسبووکی هەیە 400 کەسی لەلایە یعنی 400 کەس یا 1000 کەس لایکی پەیجەکیرۆ کە خاوەنی 140 کتێبە یعنی ئەمە جیاوازیشی زۆرە من وەختی خۆی کە ئەم کتێبە یعنی کەوتە پرۆژەکە و زۆرم پێخۆش بوو لە بەرەوەی بەشێک لە حەقیقەتی کۆمەڵگای ئێمە دەتوانین بیخوێنینەوە یعنی بەشێک لەو پاڵەوانە کارتۆنیانەی کە لەناو سۆشیاڵ میدیا هەیە کە تایەتی ڕۆژانە 20 ڕەسمی خۆی دانێ ئەمە نەخۆشە تۆ بێ بچی بۆ لای دکتۆری دەروونی چارەسەر وەرگری ڕاست باسانی پێویستیان بەوەیە کە چارەسەر وەرگرن حتمەن مامۆستاکانی وەهم ئەمە باسی چیەکە بەڵام ئەگەر بە سریعی ئەم کتێبەمان بۆ باس کرد کتێبە ئەمە دوو ڕۆمانی نووسەری عراقی علی بەدرن کە ئێستا خۆی لە بەلجیکا ژی ئەمەیان ئەگەر زۆر بە کورتی باسی کەم باسی لە سێ هاوڕی شاعیرەکە لە سەردەمی جەنگی ئەران عێراقە لەگەڵ ئەوەی لەناو جەنگەکەیان بەڵام ئەوان بیریان هەلای شێعرە ژیانێکی شاعیرانە ئەژین لەناو زیلان ئەڕۆن بۆ بەرەکانی جەنگ بەڵام دیوانی شاعیرەکانە خوێندنەوە ئەمە بە زۆر بە کورتی ئەمەشیان ڕۆمانێکی سیاسیە باس لە وەزیرێکی عێراقیەکە کە ئەچێتە بەلجیکا لەوێ بەدرۆوە هەر بەدرۆ ئەژی ئەڵێ من خاونی یەک ملیۆن دۆلار ئەچێتە سەرتاشخانە سەری چاکە پارە نایەچێتە مەطعم نانەخوە یعنی ئەڵێ لەو پارەیە بەشتانێن بەڵام دوجار درۆ یعنی شتەکە درۆێ بۆیە ئەڵێ درۆزنەکان هەموو شتێکیان دەسەکەوێت ئەو وەزیرە درۆزنە هەموو شتێکی دەسەکەوێت بەڵام دوجار هەموو شتەکان بەسەریا قڵپە بێت و کە نامەوێت ناوەڕۆکی ڕۆمانەکە باس بکەم بۆەوە دانێن بۆ خوێنەران بۆ خۆیان بەجێهەڵێن بۆوان باوان بەدوای بگەڕێن و ئەو درۆزنانەی کە لە ژیان وانە هەن بیان ناسن پێم وابێت ئەگەر ئەو کتێبە خوێندنەوە ئەتوانن ئەزانن کێ ڕاستە و کێ درۆزن و نازانم چی لەگەڵ ڕێزمانکە وشێ بەکارەهێنم باست لەوە کردە سەرەتای کە گفتوگۆمان کەوتە دە ڕۆمانت ئامادەیە دە ڕۆمانی عێراقی وەکو ناوەندەکەتان کە بڵاویکەنەوە پێم خۆشە باسێکی ئەو پرۆژەیەشمان بۆ بکەین ناوەندی ڕەهەند لە ئێستایە کۆمەڵێک پرۆژەی هەیە و یەشێک لەو پرۆژانە دە ڕۆمانی نووسەرانی عێراقیە کە ئەم دە ڕۆمانە هانی پێکەوە ژیان و جانی لێبوردەیی و جانی ئەو ئێمە بیرمان لەوە کردو کە مادەم سلێمانی بۆ بە پایتەختی ئەدەب مادەم سلێمانی نازنای ڕۆشنبیری هەیە کەواتە ئەبێ وەکو ناوەندی ڕەهەند ئیشی بۆ بکەین و ئەم ناوە تۆخکەینەوە ینی هەر وەکو هەندێک شوێنی تر بەس باسی نەکەین بڵێن
بس ناو نبات بلس ابي ناوروكش بي و ايما ام بروجي بخوشحالي و پێشکەشی پارێزگاری سلێمانی مان کرد کە ئەم دەڕۆمانەمان هەیە بەڵام بەهۆی دۆخەکە و توانای چاپکردنیمان نیە بە خۆشحاڵی و پارێزگای سلێمانی سپۆنسەری چاپکردنی کتێبەکان ئێمە هەموو شتێکیمان ئامادە کرد ئەو تەنها سپۆنسەری چاپکردنەکەی گرۆتە ئەست و سێ ڕۆمانی یەکەمی لەم مانگەیە چاپە بێ و ئەوانی ترش بە قۆناغ تا کۆتایی ساڵ چاپە بن ئەمەش یەک بوو لە پرۆژەکانمان پرۆژەی دووهەمانەوەیە ئێمە زنجیرەیەکمان هەیە فەلسەفە بۆ نەوجەوانان لەلای ئێمە فەلسەفە وا وێناکراوە کە تەنها ئیشی گەورەکانە بەڵام ئەم بۆچوونە هەم گەنج هەم نەوجەوان خۆی لێ نایەت لە کاتێکە لە دنیایە کۆمەڵێک کتێبی زۆر هەیە کە تایبەت بۆ ئەوان نووسراوە بە زمانێکی سادە هەم بە زمانی سادەن هەم بە شێوەی چیرۆکیش ئایدیای فەلسەفی تیایە ئێمە لە ساڵی ڕابردوو دوو کتێبمان لەو بوارە بڵاو کردەوە کە بە خۆشحاڵی و پێشوازێکی زۆر باشی لێکرا لە بروی شتێکی تازە بوو بۆ ناو کتێبخانەی کوردی و ئێستا دوو کتێبی ترمان حازرە کە کاک کەریم مستەفا کە خۆی ژێکە لەو کەسانی نزیکەی 20 ساڵە لە بواری فەلسەفە بۆ مناڵانە کارەکە و بە تیۆری و بە پراکتیکی کاری کردووە و پرۆژەکەی لە کوردستانە جێبەجێ کردووە هەر خۆی هاتووە بە شێوەیەکی پراکتیکی لە چەند شار و شارۆچکەیەکی کوردستان هەم لە مەخمور هەم لە ڕانیە بە شێوەیەکی پراکتیکی جێبەجێ کردووە ئێستا کتێبێکە ئێمە لە مانگی داهاتوە هەم ئەوە چاپەکەین یعنی دوو کتێبی کا کەریم مستەفا چاپەکەین کە لەو زنجیرەیە کە ئەمەشێکی تر لە پرۆژەکانمان کە بەردەوام هیوای سەرکەوتنتان بۆ خوازین کاگاران بۆ هیوایین کە بەزووترین کادە و پرۆژە نوێنەش کە لە بەردەستانایە و کارسانیتان بۆ بکرێت و کرێتە بەردیدی خوێنەران زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت کام ئێوارە لەگەڵ ئێمە بووی بەڕێز ئارامسیق بەرپرسی ناوەندی ڕۆشنبیری ڕاهان دووبارە بە خێراتن دەکەین نەشتان ساخ بێ و هیوای سەرکەوتن و بەردەوامیتان بۆ خوازین سپاس بۆ گرنگیدانتان بە کتێب و بە خوێندنەوە زۆر سپاس ئەوە ئەرکی ئەمەیە و زۆر سپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانیشم کە پۆشاکی ڕوبیە لە گەڕەکی ئاشتی سەر و مەکتەبی گەشە جلوبەرگی زۆر تایبەتیان هەیە ئەتوانن ئێوەش سەردانیان بکەن و سپاس بۆ ئێوەش کە تاکو ئێستا بینەرمان بوون هەتاکو ئێوارەیەکی دیکەی پرۆگرامی ئەمڕۆ دەبینەوە میوانی ماڵەکانتان ماڵەوە